گەورەترین ڕەوەندی کورد لە شاری ناشڤیلە، مێژوەکەیان دەگەڕێتەوە بۆ زیاتر لە 40 ساڵ، بەڵام بەپێی پێویست کورد بەشداری سیاسی لە ئەمریکا نەکردووە، لە وڵاتەی دەرگاکان بەڕووی پێکهاتەکانیدا واڵایە. مەفروز بوو ئێمە دوو سێ چوار ئەندام محافزەمان ببێ ئەوە مەکسیکیەکان تازەن لێرە مەکسیکی لەم شارە تازەن بەس ئێستا سێرکەی چەند قوتیان هەیە سەیری تەلەفزیۆن کەی چەند موزیعیان هەیە یەک موزیعی کوردمان نییە. زیاتر عەقڵیەتێکی خێڵەکیمان هەبووە لە ناوچەیەکەوە هاتووین ئەم شتە لە گوازراوەتەوە چۆن ئەڵێی لە باوانەوە بۆ نەوەکانی تر و بە کەم ڕازی بووین یانی کەم ڕازی بوونەکەش ئەوەیە بۆ نموونە خەڵک هاتووەتە ئێرە ئیشی کردووە تەنها بەوەی کە بژێوی خۆی و کەسوکارەکەی دابین بکات بیری لەوە نەکردۆتەوە ئەم ئەتوانێ بۆ نموونە دەنگی هەبێت، ئەتوانێ بۆ نموونە کاریگەری چ لێرە هەبێت بۆ کوردستان هەبێت. شاری ناشڤیل وەک نازناوەکەی خۆی Country of Music، Little کوردستانیشی پێڵێن، کوردستانێکی بچووک. بەڵام پرسیارەکە ئەوەیە کورد تا چەند توانیوێتی پارێزگاری لەم نازناوە بکات؟ ئێستا کورد لە یەکەم ڕەوەندەوە دوای ئیسپانی و عەرەب و مەکسیکی بووەتە چوارهەم. کاتێک کە هاتوومە نەشویر گوتویان ئەی لەتە کوردستان هەیە. ئەوەی کە ئەمن دەیبینم کۆمەڵێک لە لە کوردانێکی وەکو من و جەنابتە کە هاتوونە ئێرە چەلوبەلە پێکەوە کۆبوونەوەیان هەیە چەلوبەلە پێکەوە دانیشتیان هەیە بەڵام ئەو داش دانیشتە ئەو کۆبوونەوانە structure ێکی سیاسی structure ێک و پێکهاتەیەکی کولتوری و کۆمەڵاتی بەخۆیەوە نەگرتووە کە ئەتۆ بتوانی شتێکی لەسەر سوار بکەیت. مۆفەق جەباری کوردێکی شاری کەرکوکە و 36 ساڵە لە ئەمریکا دەژی، بڕوانامەی بەکالۆریۆسی لە زانستە سیاسیەکان لە ئەمریکا وەرگرتووە و ماجستێری لە پلانی شارستانیدا هەیە. ساڵی پار دەچێتە کێبڕکێی هەڵبژاردنی خۆجێی ولایەتەکان لەسەر پارتی کۆماری، بەڵام بەشێکی زۆری کورد دەنگی پێنادەن. لای ئەو تاکە هۆکار شک بەرێت بێلایەنی بوونێتی. کە وەختی هەڵبژاردن بوو مەجالیان دا بۆ ئینسانێکی صینی بۆ ڕەشی ئەمریکی بۆ ئەمریکی سپی قسە بکا بۆ من وتیان نا تۆ قسە ناکەی بۆچی منیش کوردم وەک ئێوە نا کانەمە کانەمە من حساب نیم من کورد نیم جیلی کوردیش هەبوو لەبەرم قبولیان نەکرد. نەوەیەک لە ئەمریکا پیر بوون، بەڵام نەوەیەکی نوێشیان بەرهەم هێناوە. پێدەچێ ئەم نەوە نوێی کورد لە سیاسەتی ئەمریکاشدا جێی خۆیان بکەنەوە. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، شاری ناشڤیل لە ویلایەتی تێنسی.